گوڕنەتەڵە مرۆڤی کووڕ و گرگن و سیخن و سەربچکۆلەی تووکاوییە. لە زۆر وڵاتا لە جێی مەیموون سەمای پێ ئەکەن. هەندێک کەس وا تێگا کە گوڕنەتەڵە مرۆڤی سادە و بێڕایە، بەڵام ئەوە بوودەڵەی پێ ئەوترێ لە کوردییا. گوڕنەتەڵە ناوێکی تایبەتییە. ئەمە شیعرێکە لە زیندانی فوخت نووسیومە، گەر خوا لێمان قبوڵ کا و لەبەر خاتری ئەو زیندان کرابین، لە 28 ی نۆی 2002 دا نووسیومە بە ناوی گوڕنەتەڵە. گوڕنەتەڵە زۆر بزێوە، پەڵەی ڕەشی خیانەت و مۆرکی قۆناغی دزێوە. جاشی شار و جەردەی ڕەنجی شاخ و کێوە. بۆ غەیری کورد هەرزە بیرە و هەرزە کارە و نەک باخەڵی هەگبەکەشی پڕ لە سێوە. گوڕنە تەڵە تارمایی خەونێکی خێوە، تفی شەیتان، پەڵەی عار و کوفر و ئیلحاد و جنێوە. چونکە بەردی زۆر نامەردی موخابەراتی ئەملاولا و ڕایەڵی تەونێکی دێوە. گوڕنەتەڵە زۆر بێ شەرم و چاو وڕاوە، کەوی ڕاوە، ئەو کەسەی دەوریشی داوە، دانەوێڵەی دەوری داوە. بۆ کوردکوژی دەسێکیان لەسەر خەنجەرە و ئەوی تریان بۆ خزمەتی ئاغای دەرێ لەسەر سەرە، لەسەر سنگە، لەسەر چاوە. گوڕنەتەڵە ئەڵێن شاگردی ئیبلیسە بۆیە ئاوا فیتنەچیە و دەست و دەم و داوێن پیسە بەڵام ئیبلیس ئەڵێ سەرسامم لەم ڕیسە من سەرەداویم لێ ونە ئەو خەریکی تەونی قەیاسە و گوریسە ئەم قسەیەش هەنجەتی پیاوی موفلیسە فیتی 63 من نەبووم یا هەمەدان یا جاشێتی 66 و عاری زەمان پلانی ساڵی 73 یا 76 ی هەندەران یا 83 و 86 و شەڕەبەرانی دووبەران 93 و 96 یا کۆدەتاکەی پەرلەمان 1001 لاپەڕەی ڕەش وەک 66 یا کەللەی پوتی گەنیوی دوو حکومەت و دەیان دەزگای داپڵۆسین و سەد دەسەڵات هەر بۆ یەک لەش. ئەم هەموو دەزگای تۆقان و شەق و لیسە کامیان بە دەستی ئیبلیسە؟ تخوا کێمان شەیتان و ڕێوی نەگریسە؟ گوڕنە تەڵە بەو حەیایە لە تورکیایە وا بە کوڵ بۆ ئۆزال ئەگری، لە ئێرانیش بە ڕەشپۆشی بۆ دووسەد جووتە پۆستاڵ و بۆ هەریسە یا بۆ ئەو نازناوە پیسە لە شیوەنی حوسەینایە لە سوریاش بۆ حافز ئەسەد منیش پێم ئەڵێن شەیتان و لەعنەت کراوم تا ئەبەد. گوڕنەتەڵە دراوسێکانی ناسیون هەردوو لایان بە دەیان جار تێک خزیون کە گەڵی بوو کام دراوسێی سارد و سڕە یا دەم شڕە لەگەڵی بوو بەڵام ئەمڕۆ کەس ناناسێ دوور لە هەموو باس و خواسێ بە ڕووی سووری هیوای چۆتە سەر ناحەزێکی زۆر دووری هەموو هانکاهانکی حەزی بەرنامەیە بەڵام هەلوور بلووری ئەم هەرامەیە چونکە ئەو کاتی ئەم بەزی مێخێ کوترا نێوان سمتی ئەمی گەزی بەڵام چی بکە لە ڕووی نایە بڵێ نۆرەی ئەمریکایە لە ڕووی نایە بڵێ کرمی حەشەر نییە ئەژدیهایە بەویش نەبێ خوروخۆ کۆتایی نایە لە ڕووی نایە بڵێ هەلە و لە دەستایە کوردایەتی هێشتا بووکە و ئەمڕۆ بۆش ئاغا زاوایە دوگ عەینی دوگ ڕۆژی شەراب و سەمایە گوڕنەتەڵە هەندێک دەڵێن هەر مەتەڵە جاشی بێ کلک و بێ کەڵک ژین و ناویش لەسەر کۆمەڵانی خەڵک چیتر وایە دڕک مرۆر یا جیاکەڵە چییە کەند و کۆسپی ڕێیە بەرژەوەندی دنیای دەرێ دنیای کوفر لە هەر کوێیە ئەم لەوێیە گوڕنەتەڵە. قوڵفی داوە یا فاقی تەڵەی نراوە وەکو دڕکەزی ڕواوە. گوڕنەتەڵە قەفەزی کەوێکی ڕاوە یا قوڵفێکی سەرەداوە یا فاقی تەڵەی نراوە یا دڕکەزی ژەهراویە بە دڵی کوردا نراوە چی دی ماوە؟ بە هەر حاڵ سا گوڕنەتەڵە قوڵفە یا داوێکی داوە بەردەبازە یا گۆلاوە دێڵە کەڵە دڕکی تەلە مێخی تەڵە هەڵوێستی ڕاستە یان هەڵە، حەقیقەتە یان مەتەڵە، هەر ئەمەیە گوڕنەتەڵە. ئەدی ئەوی لەگەڵ هەموو شنەبایە لە سەمایە. ئەدی ئەوەی تاریکی و دووکەڵ و بۆنی بۆ ئەوانەی لە خوار خۆنی، ڕووناکیشی بۆ هەر کەسێک لە دەرەوە کەوتۆتە باری سەرەوە. بۆ ناڵێن گوڕنەتەڵەیە و وەک چرایە. پرسەی پرسەی ساڵی پارتان وتتان بۆ بابی بابانە بۆ مامۆستای کوردایەتی کە هەر ئەو بابی بابە بوو کاکی کاکان ئەویش وتتان بۆ عومەر دەبابە بوو پارتی پارتان وتتان نازناوی پارتیە گوڕنەتەڵەش با هەڵپەڕێ ئەویش مەتەڵی مەتەڵە ئەم نازناوەش هەر هی ئەوە و تکایە زۆریش تایبەتە. گوڕنەتەڵە لە عێراقا ئەلعوبەی ئاڵقە لە گوێیە هەم لەعوبی هەزار سەرە و هەزار پێیە. دەست لەسەر سنگ بۆ فیکەی سەرۆکی داوەر لەسەر پێیەک لەسەر پێیە. قەسەم ئەخوا هەر وەکو جاران ئامادەم بەستە بڵێم یابای پیادەم. قەت خەنجەرەکەی بەرزانیش لە پەراسووی سوپای سەدام حوسەین نادەم. گوڕنەتەڵە سیاسەتبازی سەردەمە. قەسەم ئەخوا ئەوەی لە دونیادا هەمە، پلە و پارەیە یا ناوە، زۆرە کەمە، هەر هی سەرۆکی فەرماندەی زێڕەی حاکم و حەکەمە. دەڵێ قوربان، بە ڕاستی مەحبووبی گەلی، سوارچاکی ڕۆژ، خواناسی شەو، دەم بە وێردی، خۆتی وەلی، خۆتی سەعدی قادسیە و زولفوقاری ئیمام عەلی. گوڕنەتەڵە لە هەر شوێنێکی دنیایە، هۆشێکی هەر لە بەغدایە. ئەو هەر دەڵێ حەیفن نەکرد، ما الحب الا للحبیب الاول. گوڕنەتەڵە لە ئێرانە، بۆ ئینقیلاب و تەکبیری، تۆبە لە مارکس و بیری، لە هەستی، لە هەر دێڕی مانیفێستی، لە تەگبیری، لە دیدی، لە فام و بیری، تۆبە بێ حاشا وەلیلا، هەزار گوناحی هەرزەیی قوربانی یەک تۆبەی پیری. ئەڵێ ئاغای ڕەفسەنجانی، سوێند بێ بە گۆڕەکەی ئیمام بە ڕیشی تۆ، هەر نیوەڕۆ وەکوو مەکۆ پاسدارتان بۆ دەبەمە کۆ، تفی ئێوەش لە ڕابوردووم، هی خۆشم لە زاراوەی خۆ. بەڵام ئەو گومانی لێیە. ئەڵێ هەر غەمزە و غەزەلە، 103 بە سێی وەک 63ی چاوشارکێیە، گوڕنەتەڵە لە لای ئێمە فاحیشەچی سیاسییە و بێ دەرپێیە. گوڕنەتەڵە لە تورکیایە. تورک دەڵێن گوڕنەتەڵە هەرچەند پیرە هەرزەبیرە. زۆر سادەیە. کوێرە زەینی، شتی نەگۆڕی لا نییە و ئامادەیە لە جێژوانی، لاکۆڵانی، کەین و بەینی، بۆ جامع النقیضەینی بێ بە تورک و خاوەن لیرە. تورک دەڵێن بێ وادەیە، چاوی تەنها لە ناوی خۆی و مادەیە. بەڵام ئەلحەق لە خۆبوردە، دڵسۆزی هەر چوار وڵاتە وەلەو کوردە. بەو ئەوساف و سیما وردە، هەر وەکو جارانە پردە، لە لای تورکیش یەک پێناسە و یەک ڕادەیە، هەر ئامێرە و تەلەفۆنی سەر جادەیە. هەر کەس پارەی سەرمایەی بێ یا کارتێکی ئیشتراکی ئەم شەو و ڕۆژ لای کەوتووە و بۆ خزمەتی ئامادەیە. گوڕنەتەڵە لە سووریایە. سەردانەکەی بۆ پێزانین و وەفایە. دەڵێ سووریا قەڵا و پشت و جێ و ڕێی مەیە. جێ نەورۆز و گڕکانی ورەی پیرۆز و لانکەی شۆڕشی نوێی مەیە. بۆیە دەبێ هاوکاری بین. پێویست بوو خزمەتکاری بین. گەرچی بشمرین لە ڕێدا، نابێ بێڵین بەعسی عێراق لە پشتەوە خەنجەری ژەهراوی لێدا. ئەوەی ئێمەش لە کوردستان بە ڕوویانا بەرهەڵستین، بۆ نەمانیان ڕائەوەستین، هەر ئیخوان الموسلمینن، سەنگەری کۆنەپەرستین، ئاڵقە لە گوێی ئەمریکان و دژی سوریای سۆشیالیستین. گوڕنەتەڵە لە لیبیایە. بە درۆ و لاف و گەزافی ئەمجارەیان بۆتە دەروێشی قەزافی. تا لە دنیای ئایدۆلۆژی و بیری ڕوونا، لە مرۆڤ و لە ژیان و لە گەردوونا ڕانەمێنین. تا لە ڕێی ئازادی کوردا ئەوەندە دۆش دانەمێنین. لە کاروانی شارستانی وڵاتی نەوت و ژێرخێمە، لیبیای شۆڕشی فاتیحی سەرچاوەی ئیلهامی ئێمە جێ نەمێنین. گوڕنەتەڵە تۆبە ئەکا، هۆ بابە شێخ گیان ببورە. تۆبە لە هەرچی کە سوورە. بابە شێخ گیان، ئێستا ئەو کوردەی کە پیرە یا ساوایەکی ڕەوزەیە، وەک جەنابت هەموو حەزمان لەو سەوزەیە. لە کوردستان دەشت و دەر پڕ لە کەرتەشی و تووتڕک و کونجرە و زییە. کانی و ڕووبار و حەوزی ئاو هەر قەوزەیە. میللەتی مە ئێستا هەر وەک کەر و گایە، هەر بۆ سەوزی لە سەمایە. ئاژەڵیشمان گاز لە دار و دیوار ئەگرن، وا ئەزانن سەوزە گیایە. هۆ بابە شێخ، شێخی لالەش، ڕۆحی یابە، تۆ لە ئێمە دڵنیابە، تا ئازادی کورد و گەلانی ژێر دەستەش بەدەست دێنین، لە حوجرەی شۆڕشگێڕیمان کیتاب و لەخزەر ئەخوێنین. گوڕنەتەڵە لە یۆنانە، لە لای قەشەی دوو ڕەگەز و دوو دەگی ئەوێ میوانە. کێ دەیزانی ئەم جاشە ناکەس بەچەیە وەک ئەوانە. خوایە خێر بێ. تۆ بڵێی نەمانزانی بێ هەتیو مچەی سیاسی بازی ئەم وڵاتەشی پێ فێر بێ؟ دەبێ بۆچی لە گریس بێ؟ هەر بەراز مابوو ئەنیس بێ. ئەم گرگنە لە زەلکاوێ بۆ تەڕ نابێ؟ لە زۆنگاوێ بۆ گەڕ نابێ؟ گوڕنەتەڵە ئەم جارە بۆ ناوونانی بۆ یۆنانی بۆتە بەردی دوورهاوێژی قۆچەقانی. پێیان ئەڵێ هەر کەس بڵێ تۆ لە ژینما شەریکەکەم من وەعد بێ سوپای تورک لە ڕۆژهەڵاتی وڵاتی بە کوردەوە خەریکەکەم تا وای لێ دێ بە ناچاری لە قوبرس بارەکا باری. گوڕنەتەڵە کەس نازانێ دێڵە دەڵە گای بەڵەکە یان بە کەڵە شوانی ڕانە یا دەڵاڵی ڕان و گەڵە نێرە مێیە نێرە مووکە مێرە نێیە مێرە نووکە یان تێکەڵە یان ڕەگەزێکی چوارەمە یا مەخلوقی نوێی سەردەمە ئەدی ئەوی پێش خۆی داون بۆ بە تاون بۆ بە دوونی هەر لە دوونی ئەمانە چین پاشکۆی گەلن یا پێشگرن وەکو مێگەل و گاگەلن چۆن دەشێ جاش مەیمون و گۆلک و کەروگا ورد و هەراش ئاوا بارکا بەرەو مەجهول دەی بەرەو ئاش شەق لە کوردایەتی هەڵدەن ببن بە ئاش ئێوە بۆ من منیش بۆ گەمەی گەلان ببم بە داش. گوڕنەتەڵە ماوەیەکە مات و مەلوول و بێتووکە. نەوەک لەوەی هەندێک دەڵێن نێرەمووکە. لەوەی دەڵێن نەسەبوونە. ئەوی دەیکات بۆ دوژمنە. کە دەشڵێن خەڵکی لای کۆیە، هەر درۆیە. کوا شەجەرەی؟ کوا شەجەرەی وەک باپیری شێخی نێری و هەردوو سەعیدی بەڕێز و یا بەدرخان و سمکۆیە؟ ئەم پەڕیدە کوا وەکو شێخی حەفیدە؟ ئەم هەتیوە کەس نەدیوە تەیری گولە کوا وەک قازی یا وەک بەرزانی سومبولە؟ گوڕنەتەڵە هەستی ئاڵۆزی غەمناکی بە حیرسەوە هێنایە خزمەتی داکی بیری نەزۆکی زگماکی داوێن پاکی. دایکی دوای ساڵێ ماندووبوون، بیرکردنەوە و مشاوەرە و دوای هاتوچوون وتی کوڕم کەی من بە تەمای ئەمە بووم؟ تۆ تۆ دەزانی پێش دەڵاڵی من ئەمە بووم. ئەم دەیبردم بە حەڵاڵی، ئەویان بە فێڵ، ئەو بە پارە، ئەوی تریان بە زمانی لووس یا بە مەکر و فێڵ و فاڵی. دوای دووگیانیش دیسان دەبوو بێمەوە کولانەی خاڵی. دایکی دەڵێ نازانم کوڕم لە کام شووی؟ تۆ لەو دەیان فاسقە کوردەی یا لە یەکێک لە قەشەی ڕاستگر و کەمدووی یا لە سڵێوە و شلۆمۆی جووی نازانم لە شووی ڕەسەنی یا لە سیغەی غوڵام ڕەزا و عەبدولحوسەینی ڕەبەنی تۆ سیفەتی هەمووت تایە و ماشەڵا هەروا سەربەرزی و پێ ئەکەنی ئەڵێ دایە لەویان گەڕێ چەرخی فەلەک، ڕووی سیاسەت، دین و شەرەف، چۆن ئەگەڕێ با بگەڕێ. تۆ بە هۆشی، هاتوومە لات نەسەبێکم بۆ داتاشی. وەکوو هی مستەفا کەمال، یا هی سەدام، گومانی زۆڵی داپۆشی. دایکی دەڵێ شووکردن زۆرە یا کەمە؟ لای من لای تۆ کوا جێی خەمە؟ تۆش پێشەوای، هێما و هیوای، شانس و هەلی، بە کوێری چاوی ناحەزت کوڕی هەموو چەورەی گەلی. گوڕنەتەڵە هەندێک دەڵێن هەرچەند پیرە هەر زۆنگاوی خیانەت و قامچی بیرە. نا وا نییە. کەس وەک ئەو پێشەوا نییە. ئەو لەبەر کورد بۆ ئەم دوژمن بەردەبازە و بۆ ئەوی تر دەبێ بە پرد. لەبەر کوردە کە سیاسەتیشی پێ خۆشە. دەنا کێ وا لەو تەمەن و لەو سەردەمە لەسەر کۆشە؟ یا بە ڕووتی لەسەر دەمە؟ ئەو سیفەتی خیانەتەش کە هەیەتی هەر ساتەوەختی سەرخۆشە. هەندەک دەڵێن ئەم داماوە کە بۆتە کاولی کاولە و لێقەوماوە، دەستێکی بە کوردەوەیە و دەستەکەی دی لە مەزاتی سیاسەتە بە بەنەخوێنی پساوە. هاواریشی وای لە قوونێ و لە دۆشاوە. کوا کێ وەفای لە بەر چاوە؟ ژنێکی قەرەجی کڵۆڵ، لە کوێ بێ زۆڵ ئەگرێتە کۆڵ. گوڕنەتەڵەش هەر لە بەر کورد، وەکوو سەگی پێ سووتاوە. کەچی لە بێوەفاییتان ئەو بەدناوە. گوڕنەتەڵە چ لادەر بێ چ پەڕیدە، سیاسەتمەداری ڕەشیدە. هەر عەگیدە. ئێوەن حەسوودی پێ ئەبەن. ئەگینا ئەو شارەزایە و دنیا دیدە. گەر وتارێکی سیاسی وەک شیوەنی عەزا دابێ یا ڕەشپۆش و سەربەقوڕ و زنجیری زۆر لە خۆ دابێ، تاکتیکە تا ئێرانیەکانی بۆ دابێ. بەڵام ئەمە هەر لە قاقایەکی کەمە. چونکە ئێران و توران و هەر هەموو شیعە دەزانن کاتێ دەڵێ شیوەنی من بۆ کەربەلای ئیمام حوسەینی شەهیدە هەر ئەو کاتەش دەعوەتی خوانی یەزیدە. زۆرێک دەڵێن ئاخر ئەمەی گوڕنەتەڵە گەرچی پیشەی پیرێتیە خوی هەرزەیی و شیرێتیە. سیاسەت و پێشەوایەتی دین و نەریت ڕاگرتنە، هەڵکەوتنە، ئاڵا بەرز پاراستنە، ئەم بێ دەرپێ شەو و ڕۆژی پاڵکەوتنە. گوڕنەتەڵە، لە کوێ با هات لەوێ شەنکە، کێ ویستی و چۆن کورد بە پەنکە، ماف و ڕێباز و چارەنووس، هەر هەموو زاراوەکانت بە قوربانی پشت هەڵکردن یا پاڵکەوتن یا سیغەکەی سەیران بەنکە. لەم کوردە بێ زاکیرەیەش هەر کەسێ لێی لە تەقەدای خۆی بۆ دەزگا و قسەش حەواڵەی زەمەن کە. گوڕنەتەڵە. لە چل ساڵەت سەرنج ئەدەی سێی دوای هەر دەی کوردایەتیت تەڵاق داوە کەچی سەد مەلای لاپرەسەن لە موفتی مفتی ناڕەسەن سێشیش فەتوایان لێداوە نەخێر مارەیی هەر ماوە چونکە شەرعە مارە بە جاش ماڵە بۆ جاش تۆش لێزانی بێیتەوە سەر شەپۆلی خوێن چاک دەزانی دوای هەر دە ساڵ نەوەی نوێ مێن بێ زاکیرەن دێنەوە شوێن گوڕنەتەڵە خوا بتگرێ کە ڕابردووت شەست و شەشە ئێستات لێڵ و خواش عەلیمە داهاتووشت هەروا ڕەشە تۆ لەو عومرە تولانیەی کە هەشت بوو هەر هەشت بوو. خەڵکی بە ڕەنجی نیو عومری خۆی بە شت بوو. تۆش هەموو ئەوەی بە شت بوو بەهای سووک و ڕەزای قورسی دەڵاڵی بوو. خیانەت و کەوا سووری چل ساڵی بوو. ئەو هیوایەش لە جێی کورتانی کەرێ بوو، لە جێی مووچەکەی موشیر و نۆتەکەی ڕەشەی ساڵحە و فەرشی سوور و چەپڵە لێدانی دەرێ بوو، زۆر دەمێ بوو خولیای سەر و ژان و خور و خۆی لە شت بوو. تۆ لە جوانیت بۆ سمێڵ چووی، ڕیش و ڕووت دانا لە بانی. ئێستاش وا بە پیر و لاتی خەجاڵەت بی، هینیشت دانا لە باتی. گوڕنەتەڵە، تۆ تەتەریت، سیاسەتباز و ئەکتەریت. تۆ هەر دەبێ مەکۆی تەونێکی شەیتانی بێنی و بەریت. لە دوای سەد نسکۆ و ئاشبەتاڵ، بۆ پاشقولی ڕەنجی سەد ساڵ، هەر دەبوومای، فێرە سەمای، فێرە پەتیت، فێرە فیکەی کووچە و کەلاوەی لاچەپی سیاسەتیت. وەک داشی دامەی سەد پلان، دوای سەد گلان، دەبوو هەر بیت، تا بۆ دین و خاک و نەریت، کەوا سووری پێش لەشکری ئەبرەهە بیت.